إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سوپاس و ستایشێکی بێ هامتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی اللە تعالی علیه وسلم، بەشێکی زۆر لە ژیانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم بریتییە لە گرنگیدانی بە کاروباری موسڵمانان. کاروباری موسڵمانان چ لە ئاستی شەخسە، چ لە ئاستی بەشێک لە موسڵمانان، چ لە ئاستی گشتی موسڵمانانە. کاتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەبینێ هەندێ لە ئیمانداران دواکەوتوون لە ناو مەککەیا و لە ناو ناڕەحەتی و زەحمەتیان و ناتوانن هیجرەت کەن، ڕۆژانە دوعا ئەکات و قنوتیان بۆ ئەخوێنێت لە پێناوی ئەوەی ڕزگاریان بێ. ئەفەرموێ، اللهم انج المستضعفین من المسلمین، خوایە موستەزعەفەکان لە ئیمانداران ڕزگار کە و نەجات بۆ لەو زەحمەتیە دەریان بێنە. پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەوەندە گرنگی بە کاری موسڵمانان ئەدا، ئەفەرموێ، انا اولی بالمؤمنین من انفسهم، من لە ئیمانداران لە ناو موسڵمانان زیاتر لە نەفسی خۆیان من گرنگیان پێ ئەدەم، لە خۆیان زیاتر ئیهتیمامیان پێ ئەدەم، من ئەولاترم بەوان. من مات وعلیه دین فعلینا قضاؤه، هەر کەسێک بمرێ قەرزار بێ، پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئەفەرموێ قەرزی لەسەر بێ لەسەر من واجبە قەرزەکەی بۆ بدەمەوە. عولەما ئیستینباتیان لەمە کردووە فعلینا قضاؤه، فەرموویانە نەیفەرمووە فعلی قضاؤه، بۆیە دەوڵەتی موسڵمان ئەگەر کەسێک بمرێ و بەیتولماڵ مونتەزەم بێ یەکێک لە کارەکانی بەیتولماڵ ئەوەیە قەرزی ئیمانداران ئەداتەوە. سەلمانی فارسی یەتە خزمەت پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم، سەیری گرنگی کەن بە شەخسێکی ئیماندار، ئەفەرموێ یا رسول اللە صلی اللە علیه وسلم من عەبدم لەگەڵ یەهودا موکاتەبەم کردووە. بەشێک لە عەبدەکان پێیان وتە عەبدی موکاتەب، کە گەورەکەی سەیدەکەی پێی ئەڵێ ئەمەوێ خۆم بکڕمەوە، پارەیەکی لەسەر دائەنێ ئەمیش خۆی ئەکڕێتەوە. لەبەرئەوەی ئەزانێ ئەم کەسە زۆر نەجیب زادەیە، پارەیەکی زۆر قورسی کابرای یەهودی لەسەر داناوە، چونکە عەبدی یەهودیە و موسوڵمانە. یەتە خزمەت پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم یا رسول اللە گرفتێکی ئاوام هەیە. خۆشەویست بانگی ئیمانداران ئەکا ئەفەرمێ ان اخاکم قد کاتب یهود علی مال و علی غرس، براکەتان مکاتەبەی کردوە لەگەڵ یەهودا کە خۆی ڕزگار کا و نەجات با، هەم ئەبێ پارەشیان باتێ قەرزارە، هەمیش ئەبێ دارخورمایان بۆ بچێنێ و بنێژێ. ئیمانداران ئەفەرمێ ئەوەندەیان شت بۆ کۆ کردەوە لە کاتێکا کە خۆیان نەبوو بوون. بۆ سەلمان هەموو قەرزەکەیان بۆ دایەوە، هەندێکیشی لێ مایەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم دای بە خۆی بۆ ئەوەی تیجارەت و بازرگانیکی پێ بکا و خۆی بە دەستی خۆی هاوکاری ئەکا بۆ ناشتنی ئەو خورمایانەی کە بڕیارە لەسەری. عەبدوڵڵا البجلی یەکێکە لە هاوەڵەکانی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ چوومە خزمەتی دەسم ڕاخست وتم یا رسول الله بەیعەتت بدەمێ، لەسەر چی بەیعەتت بدەمێ؟ ئەفەرمێ لەسەر سێ شت بەیعەتی لێ وەرگرتم. بایعت النبی صلی اللە علیه و آله وسلم علی اقام الصلاة، نوێژەکانم ڕێکوپێک جوان تەرتیب بکەم، و ایتاء الزکاة، هەم بوو زەکات دەرکەم، لە دوای ئەمە والنصح لکل مسلم، والنصح لکل مسلم، ئەفەرمێ بەیعەتم دایە علی النصح لکل مسلم، هەموو ئیماندارێ بۆی دڵسۆز بم. زۆر کات وشەی نصح نەسیحە لای ئێمە بە ئامۆژگاری لێکەدرێتەوە لە زمانی کوردیا، هەڵەیە ئەوە. فەرمایشتەکەی پێغەمبەر گیان صلی اللە علیه و سلم فەرمێ الدین النصیحە، یعنی دین دڵسۆزیە. بۆیەش نەسیحەت ئامۆژگاری پێ ئەوترێ نەسیحەت، لەبەر ئەوەی ئەو پەڕی ئەبێ ئەو کەسەی کە ئامۆژگاریەکە دڵسۆز بێ. بۆیە ئەفەرمێت دین دڵسۆزیە بۆ خودا، بۆ پێغەمبەری خودا، بۆ ئیما ئیمامی ئیمانداران، بۆ عامەتی موسوڵمانان. عەبدوڵڵای بوجەلی ئەفەرمێ بەیعەتم دایە لەسەر ئەوەی سادق بم و ڕاستگۆ بم لەگەڵ هەموو موسوڵمانێک، هەموو ئیماندارێک. کە ئەمە بەیعەتە بە پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم و گرنگی ئیمانداران ئەگەیەنێ کە لەگەڵ یەکا چۆن مامەڵە ئەکەن. فەرمایشتێک پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ کورە ئاگاتان لێ بێ المؤمن اخو المسلم المسلم اخو المسلم ئیماندار موسڵمان برای موسڵمانە بە هیچ شێوازێک ظلمی لێ ناکا بە هیچ شێوازێک پشتگوێی ناخا. بۆیە ئیمامی مالیک عالمی گەورەی مەدینە ئەفەرمێ علیک بالنصح للە فی خلقه زۆر ڕاستگۆ بە لەبەر خاتری خوا زۆر ساغ بە لەگەڵ ئیماندارانە زۆر دڵسۆز بە بۆیان فلن تلقاه بعمل افضل منه هیچ کردەوەیەک لەم دینە نابینی گەورەتر بێ و باشتر بێ لەوەی کە دڵسۆز بی بۆ موسڵمانان. عەزیزانم ئێمە ئەمڕۆ سوپاس بۆ خوا مزگەوتەکانمان جمەی دێ لە کوردستانا بە فەزڵی خوا بێ دینی بووەتە عەیبە و دینداری الحمدللە سەربەرزی و شانازیە. لەوە ئەچێ بڵێم سەدەیەک یان نیو سەدە کافران و بێدینان لەم وڵاتە ئیشیان کردووە لەبەرئەوەی دینداری بێتە عەیبە. وا تەسەور مەکەن ئێستا زانکۆکان پڕە لە خەڵکی دیندار و شوێنەکانی تر. لە شەستەکانا ئەگەر کەسێک خەریجی زانکۆیە بوایە و نوێژی کردایە عەیبە بوو. ئێستا الحمدللە لە فەزڵێکی زۆر گەوراین. بەڵام دین تەنها ئەمەندە نییە ئێمە بێین نوێژ و تاعەتەکانمان جێبەجێ کەین. باشترین کردەوەیەک ئەوەیە کە غەمی موسوڵمانان لە هەموو جیهانا بخۆی. لە گەڕەکەی خۆتە، لە وڵاتی خۆتە، نیشتیمانی خۆت، چونکە ئەمە واجبەکان حەتتا نزیکتر بێت لە تۆ واجبەکەی قورسترە. دراوسێکەت واجبەکەی قورسترە تاوەکو خەڵکی شارەکەت، خەڵکی شارەکەت قورسترە تا شارێکی تر. ئێمەی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم یەک دەستە و جەمین. ئەوە کافر وای لێکردووە ڕەنگی کردووین ئەمڕۆ ئەحزاب و نازانم ئەفکار و نازانم ئەنواع شتی تیا دروست کردووین. وەهای لێکردن ئەم ئوممەتی ئیسلامیە هەڵوەشێنە بەسەر یەک. ئەگەنا ئوممەتی ئیسلامی چ زمانێ چ ڕەنگێ چ جۆرێ قسەکە هەموو یەکە. ئەبێ ئێمە لە هەموو ڕووەکانەوە دڵسۆزی خۆمان بۆ ئیمانداران هەبێ، ئەم عیبادەتە لەبیر نەکەین، ئەمە بەشێکە لە عەقیدەی ئیسلامی ئێمە کە وەلائە. وەلاء تەنها ئەوە نیە بڵێ ئیماندارم خۆشەوێ، نا. ئەفەرمێ لە ڕووی ئیقتسادی ئەبێ خەمخۆر و دڵسۆزی هەموو موسڵمانان بی لە جیهان. موسڵمانێ لە ئەفریقیا نانێکی نەبوو بیخوا تۆ ئەبێ لێرە ئازار بچەژی. موسڵمانێک لە ناو زەحمەتیا بوو لە ناو سجنێکا لە هەر سوچێکی سەر زەویا تۆ ئەبێ زەحمەتی بچێژی. حەتتا لێوەی نزیکتر بی واجبەکە لەسەر قورسترە ئەبێ جێبەجێی کەی ئەبێ تەئیدی کەی ئەبێ لەگەڵیا بی. موسڵمانانێ زوڵمیان لێ بکرێ لەسەر تا سەری جیهانە لە هەر سوچێک و جێگایەک و لە هەر زەمەن و زەمینەیەکا تۆی ئیماندار ئەبێ خاوەنی هەڵوێستی خۆت بی. مەرد بی لە دوعای خێرت بۆ مەزڵومیەتیان، لە دوعای خێرت بۆ فرمێسک و خوێنیان. تەسەور کەن لە 94 کە زۆر دوور نییە لە ئێمە، سڕبیا هێرش ئەهێنێ بۆ بۆسنە، ئێمە ئێستا لە یادمان کردووە نزیکەی 100,000 موسڵمانی شەهید هەیە. زانین چ خوێنێکی داوە ئەم میللەت و ئەم گەلەی ئوممەتی ئیسلامی. ئەزانن هەر لە زەمەنی ئەسحابەوە هاوەڵی پێغەمبەرە صلی اللە علیە وسلم شەهید دەبێ و تابعینە و تابعی تابعین و ئەولیا گەورەکان و عولەما گەورەکان و حەتا ئەمڕۆ ئەمە درێژەی کێشاوە. زیندوویەتی ئەم دینە لەو ماندووبوونەتی و لەو دڵسۆزیە لەگەڵ یەکترا جێبەجێ ئەکەن. بۆیە بەشێکی زۆر گەورە لە عیباداتێک کەوا ئێمە فەرامۆشمان کردووە لای خوا زۆر گەورەیە، ئەوەی ئەبێ ئاگامان لێ بێت تەئیدی هەموو موسڵمانانێکی سەر زەوی بکەین کاتێک کە لە زەحمەتی و ناڕەحەتی و ئێش و ئازاران. هیچ کاتێک ئەمڕۆ سەت ساڵە موسڵمانان لە ڕەحەتیا نەبوون، سوچێکمان نەبوو حوکمی خوای تیا جێبەجێ کەین تا بزانین حوکمی خوا چۆنە چێژی کەین. ئەوە دوو جیل خەریکە سێ جیلمان ئەڕوا بێ ئاگا لەوەی دەوڵەتی موسڵمان چۆن تەشکیل ئەبێ، چی ئەبێ، چی ڕوو ئەدا لە جیهانا. ئێمە لە مەزڵومیەت و لە سجنێکی زۆر گەورا ئەژین. پێویستمان بەوەیە بە خۆمانا بچینەوە لەم ناو ئەم سجنە گەورە هەوڵ بدەین یەکتریمان زۆر خۆش بێ، خەریکی ململانێی بچوک نەبین، بەهێز بین. ئوممەتی ئیسلامی لە هەموو کاتێک زیاتر ئەمڕۆ پێویستی بەوەیە ئیمانداران دڵیان ساغ کەنەوە لەگەڵ یەکترا. ناکرێ تۆی ئیماندار نەتوانی لە خەوێکا بۆ شۆ نوێژێک هەڵسی بۆ ئەوەی دوعایەک بۆ ئیماندارەکەت کەی، براکەت کەی. لە ڕووی ئیقتیسادیەوە کە زۆر زەحمەتی ئەچێژن. تەسەور کەن ئێمە ما شاء اللە سفرەکانمان لە کوردستان پڕ و تێر، بیرکەرەوە لە دۆستێکی تۆ، برایەکی تۆ کە تۆ ئەڵێ اللهم اغفر للمؤمنین والمؤمنات ئەوە برای تۆیە. لە دوو ڕۆژا ژەمێ خواردنی دەسەکەوێ، ئەویش چ ژەمێک، شتێکی زۆر بەسیتی سادە هەر تەنها ئەوەندەی سکی تێرەکە. ناکرێ تۆ جلوبەرگ و پۆشاکت پۆشیبێ و بیرت لای ئەوە نەبێت چۆن مناڵەکانی خۆت پۆشتە ئەکەی، زۆر دەوڵەت هەن کە ئافرەتەکان حیجاب ئەکەن، گەورەترین کێشەیان ئەوەیە کە عەبایەکیان دەست ناکەوێ، لەچکێکیان دەست ناکەوێ بیدەن بە سەریانا. ناکرێ لە ماڵی خۆما دانیشتبم غەززەم لە پێش چاو نەبێ، کاتێ 10 مانگە هەرچی ئاگر و ئاسنی دنیایە بەسەریا دائەبارێنرێ، ئەویش خۆی گرتووە و خۆی ڕاگرتووە بە قووەتی ڕۆح و بە قووەتی ئیمان، ئەگەرنا هیچ کەسێ بەرگەی ئەوە ناگرێ. بۆیە ئێمەی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەموومان یەک جەستە، یەک فیکر، یەک بیر، یەک ئایندە، ئومێد دەکەین خوای گەورە ڕۆژی نەسرەتی ئەم ئوممەتە بێنێتەوە، ئوممەت هەستێتەوە سەر قاچەکانی، ئاڵای بەرزی لا الە الا اللە شەکاوەی سەر زەوی بێ، عەدالەتی خوا بگێڕێتەوە بۆ سەر زەوی بۆمان. خوایە گیان ئێمە ئەمڕۆ لەم ڕۆژە سەخت و گەرمەیە بە فەرمانێکی تۆ هەموومان لەم مزگەوتەیە کۆبووینەوە. بەخوا پەروەردگارا ئەزانین گوناهبارین و خەجاڵەتبارین و ڕووزەردی بەردەم دیوانی تۆین، بەڵام ئەزانین تۆ خودایەکی ئەوەندە بەڕەحمی هەر کەس بێتە ماڵەکەت، هەر کەس بێتە حزوورت، هەر کەس دەستی زەلیلی لە حزووری تۆیا بەرز کاتەوە، تۆ لێی خۆشەبی، عەفوی ئەکەی، هەرچی ئەوێ پێی عەتا ئەکەی. دەی ئیلاهی وا ئێمەش هاتووین هاوار بۆ لای تۆ ئەهێنین گرفتەکانی ژیانمان چارەسەر کە، دینمان بەهێز کە یا رب العالمین. یا ربی خوایە موسیبەت مەخەرە ناو دینمانەوە یا اکرم الاکرمین. یا ربی خوایە گیان ئەم ئەمن و ئەمان و فەڕەحی و ئارامیەی کە بەسەرتا دات باراندووە بەسەرمانا دات باراندووە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت ئیدامەی بدە بۆمان. بەخوا پەروەردگارا میللەتی ئێمە زۆر زەحمەتی بینیوە. دەسی لە دینداری خۆی هەڵنەگرتووە یا ئیلاهی ئەم دینداریە لەناومانا بەهێزتر کە، بێ دینی ناشیرین کە، ئەوانەی بێ ئەدەبیەک لە حزوری ئەم دینە ئەکەن ئیلاهی ئەگەر جێی هیدایەتن هیدایەتیان بدە، جێی هیدایەت نین لە کۆڵی ئەم میللەتەیان خەرەوە یا رب العالمین. یا ربی خوایە ئەم ئیماندارانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ ئەهلی دوعا و سوجدەی تۆ یا ئیلاهی دوعاکانیان گیرا بکە، ادعوا اللە وانتم موقنون بالاجابە.